ڤایرۆسی کۆرۆنا خۆی گەیاندە سەر سنوورەکانی عێراق و هەرێمی کوردستان. ئەم ڕۆژ یەکەم حاڵەتی توشبوون بە ڤایرۆسەکە لە پارێزگای نەجەف لە خواروی عێراق تۆمارکرا، کە گەشتیارێکی ئێرانیە و خراوەتە ژێر چاودێری توندی تەندروستیەوە. حکومەتی هەرێمی کوردستانیش بۆ بەرنگاربوونەوەی ڤایرۆسەکە ڕێکارەکانی خۆپارێزی توندتر و فراوانتر دەکات. وەزیری تەندروستیش ڕایدەگەیەنێت لەگەڵ حکومەتی عێراقیدا هەوڵەکانیان یەکدەخەن بۆ ڕووبەڕووبوونەوەی مەترسیەکانی کۆرۆنا. گەشتیار هەر لە هەرێمی کوردستان کە دەگەڕێتەوە ترسناکی نیە. ترسناکی زیاتر لەوەیە کە ئێمە لە دەرەوەی ئیدارەی هەرێمی کوردستان لە وڵاتی عێراق چۆنیەتی تەعاملکردن لەگەڵ ئەو قەزیە لەلایەن وەزارەتە پەیوەنددارەکان، تەنها تەندروستی نیە، وەزارەتی ناوخۆیە، وەزارەتی بەرگریە، خاڵە سنووری و پاسەوانی سنووریە و ئیزراعاتەکانی گواستنەوە گەیاندن و فڕۆکە و هەموو ئەوانە لایەنی پەیوەنددارن. و ئێمە لە کۆبنەوەی پێرەی ئەو ژووری هەمانجی و لیژنەی باڵا لە بە سەرۆکایەتی بە ڕێز وەزیری ناوخۆ کە بڕیارە کە ئێمە شاندێک سەردانی بەغدا بکەین بۆ ئەوەی لە نزیکەوە بتوانین ڕێکارەکان لەسەر ئاستی عێراق و هەرێمی کوردستاندا هەمان ڕێکار بێ بۆ ئەوەی توند و تۆڵکردن لە بەرژەوەندی هەموو گەلانی عێراقدا دەبێت. حکومەتی هەرێمی کوردستان سەرجەم وەزارەتەکانی ئاگادار کردووەتەوە کە وێڕای گرتنەبەری ڕێکاری پێویست بۆ ڕێگری لە بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا هاوکات هەموو لایەنە پەیوەندیدارەکانیش ڕاست پێدراون کاردانەوەی توند بەرامبەر هەر کەس و لایەنێک بگرنەبەر کە هەوڵی ئاڵۆزکردنی بارودۆخەکە دەدەن. وتەبێژی وەزارەتی بازرگانی و پیشەسازیش ڕایدەگەیەنێت تا ئێستا مەترسیەکان لەو ئاستە دانین کە ئاڵوگۆڕی بازرگانی لەگەڵ چین و وڵاتانی دراوسێ ڕابوەستێنن، بەڵام لە هەر ئەگەرێکی وەهاشدا بە توندی سزای هەر کەسێک دەدەن کە هەوڵی گرانکردنی کەلوپەل و قۆرغکاری بازاڕ بدات. لەگەر وڵاتی چین تەنیا کەلوپەل و ئامێرەکان و جلوبەرگ و شتیوە دێتن بۆ هەرێمی کوردستان، بۆ خواردن و خۆراک و کەلوپەلی تر لە وڵاتانی دەوروبەر تاکو ئێستا خۆشبەختانە نەگەیشتە ئەو ڕادەیە کە دەروازەکان بەڕووی بازرگانی قەدەغە بکرێت. ئامار و زانیاریە فەرمیەکان گەرچی دەریدەخەن کە ژمارەی توشبووان بە ڤایرۆسی کۆرۆنا ڕۆژ دوای ڕۆژ لە جیهاندا لە زیادبوونە، بەڵام ڕێژەی ئەوانەی بەهۆی ڤایرۆسەکە وەگیان لەدەست دەدەن تەنها لە 200 توشبووان تێپەڕ ناکات، کە ئەمەش ئاماژەیەکی باشە و نیشانی دەدات بە گرتنەبەری ڕێگاکانی خۆپارێزی و چارەسەریەکان دەتوانرێت توشبووان بە ڤایرۆسەکە بە ڕێژەیەکی زۆر لە مەترسیەکانی نەخۆشیەکە ڕزگار بکرێن. هێمن حسێن، کوردستان 24، هەولێر.